تا ئێستا هەموو گوڵەکانی پرسیارەکان ماوەتەوە. بابزانین. کامال بژێرن. سپیەکەی هەڵوشێرە. ئەوە دوو سپیشمان هەیە؟ بابزانین گوڵی سپی پرسیارێکی تێدایە. باشدار بوو لەگەڵمان بووە یەکێک لە گوڵە سپیەکانی تاقی کردیتەوە وەڵامەکەی نەزانراوە. پرسیارێکی هزری. دوو باکو دوو کۆر چوون بۆ ڕاوکردن هیچیان دەست نەکەوت. جگە لە سێ کەروێشک. کە گەڕانەوە هەر یەکێکیان کەروێشکێکی پێبوو ئەمە چۆن ئەوە هەر دانەیەکە و بەخۆی سێ کەروێشکیان ئەوە بووە جگە لە بە سێ کەروێشکیان دەستکەوتەوە و هەر کەسێک و کەروێشکێکی پێبووە چۆن ئەمە ڕووی دا ئێمە پێ دەڵێن دوو باوکو دوو کوڕ یان دەکاتە چارەکە تۆ حیسابی بکەین کە گەڕانەوە خۆیان کەروشکەکان پرسیارێکی هەندە کەزریە زۆر زۆر ئاسانە تۆ دەڵێی دەخەت خۆ بە تەماشایەکە ماز دەکەین ئەو لەوانەیە یەکێک لە کەروێشکان کو دەڵێی ئەوە ببی چۆن دەڵێی حامیل بووبی من ئاسان کاری بۆ دەکەم کێشەکە لە کەروێشکەکان نییە باشە بە دوو باوکەکە بخۆی یەک باوکە باوکی دوو کوڕە ئەبێتە باوکی هەردوو کوڕەکە بووە دوو باوکەکە نووسرا ئێستا زۆر زۆر نێزیکت کردی بەڵام دەمەوێت وازحتەری بکەی باشە ئێستا زۆر زۆر نێزیک بووی بەڵام وەڵامی ڕاستەکەم دەوێت باوک دوو باوکەکە یانی دەبێت پێم بڵێ یانی شتەکەم بۆ وازحی پێ بڵێ من وەڵامەکەم دەوێت زۆر نێزیکت کردیە نەک بیر بکەوە زۆر زۆر ئاسانە ئۆکەی هەردوو کوڕەکە یەک باوکیان هەیە هەردوو کوڕەکە یەک باوکیان هەیە وەڵامەکەی زۆر زۆر ڕاستە هەڵێ بەو شێوە نییە بەڵام زۆر زۆر نێزیکت کردووە پێم وابێتن تۆ تاکە بەشدار بوو دەبی ئەوەندە نێزیکی بکەیت